بسم الله الرحمن الرحیم. سڵاوتان لێبێ بەڕێزان. پێشەکی پیرۆزبایی هاتنەوەی مانگی ڕەمەزانی پیرۆزتان لێکەین، ئینشاءاللە بێتە مایەی خۆشی و شادی بۆ هەموو لایەک. ئومێدەوارین لەم مانگەدا تاعەت و ڕۆژووی هەموو لایەک قبوڵ بێت. بەڕێزان ئەمڕۆ باسی مەوزوعێکەین کە ئەویش تا ڕادەیەکی زۆر باوە لە کاتی ڕەمەزاندا کە ڕۆژووەوان تووشی دەبێت، ئەویش بابەتی قەبزیە. خۆی ئەسڵەن قەبزی چییە؟ قەبزی پێناسە دەکرێت بە دانیشتن یاخود سکدەرچوون یاخود پیساییکردن کە کەمتر بێت لە سێ جار لە هەفتەیەکدا، ئەمە ئیعتیبارەکرێت بە قەبزی. قەبزیش لە کاتی ڕەمەزاندا جیاوازە وەک لەوەی کە کەسەکە پێش ڕەمەزانیش قەبز بووبێت. ئەگەر نەخۆشێک مەسەلەن پێش ڕەمەزان خۆی هەر قەبز بووبێت ئەوە ئەکرێت لە کاتی ڕەمەزاندا قەبزیەکەی زیاتر ببێت و ئەکرێت نەخۆشێک پێش مانگی ڕەمەزانی پیرۆز پێش ئەوەی بەڕۆژوو بێت قەبز نەبووبێت بەس لە کاتی ڕەمەزاندا تووش و گرفتاری قەبزی ببێت. لە هۆکارە باوەکان کە دەبنە هۆی قەبزی لە کاتی مانگی ڕەمەزاندا بریتین لەمانە. تەبیعی لە ڕەمەزاندا عاداتی خواردن و ستایڵی خواردن دەگۆڕێت بۆیە ئەکرێ ئەمە هۆکارێک بێ بۆ تووشبوون یاخود گرفتاربوونی ڕۆژووان بە قەبزی کە ڕۆژووان بۆ فەترەیەکی زۆر لانی کەم دوانزە سەعات خۆی دەگرێتەوە لە خواردنەوەی ئاو و شلەمەنی و خواردن، ئەمە دەکرێت گۆڕانکارییەک لە عاداتی خواردن و کرداری هەرس و دەرچوونی پیسایی دروست بکات لە کەسەکەدا، ئەمە بە یەکێک لە هۆکارە سەرەکیەکان دادەنرێت. کە ڕۆژووان ئەگەر بۆ فەترەیەکی زۆر مەسەلەن ئاو نەخواتەوە و مادەی ڕیشاڵی نەخواتەوە ئەمە دەبێتە هۆی قەبزی لە کاتێکدا کە زیاتر دەبێت یەعنی هۆکارەکان زیاتر دەبن ئەگەر ئەم کەسە یا ئەم ڕۆژووانە لەگەڵ خۆگرتنەوە لە ئاو و شلەمەنی و خواردن و مادە ڕیشاڵیەکان جوڵەش و نەشاتیشی کەم بێتەوە بە تایبەتی ڕۆژووان کە توانا وزەی کەم دەبێتەوە لە نزیکبوونەوە لە کاتی بەربانگ و یاخود پاشنیوەڕوان بەهۆی برسێتیەوە یان بەهۆی کەمبوونەوەی وزەی خەزنکراو لە ناو جسمیدا ئەو کاتە نەشاتی کەم ئەبێتەوە ئەمەش بە هۆکارێکی تر دادەنرێت بۆ هۆی دروستبوونی قەبزی تەبیعی نەشات و نەشاتی بەدەنی یاخود بڵێین چالاکی بەدەنی مرۆڤ وا دەکات کە چالاکی کرداری هەرس و دەرچوونی پیسایی لە کۆڵ لە ڕێی کۆڵۆن و لە ڕێی ڕیخۆڵەوە زیاتر ببێ ئەگەر ئەم کەسە چالاکی بەدەنی کەم بێتەوە تەبیعی چالاکی کرداری هەرس و دەرچوونی پیساییش کەم دەبێتەوە بەهمەش قەبزی دروست دەبێت. ئایا چی بکەین بۆ ئەوەی ئەمە ڕێگری لێ بکەین یاخود لانی کەم کەمی بکەینەوە؟ پێویستە ڕۆژووان لە کاتی بەربانگدا پاش ڕۆژوو شکاندن گرنگییەکی تایبەت بدات بە خواردنی بڕی پێویست لە مادە ڕیشاڵییەکان کە لەو مادە ڕیشاڵیەکانیش تەبیعی لەو میوە و سەوزەکانە هەن کە زۆر دەوڵەمەندن بەم مادانە، ئەبێ ڕۆژووان خۆی بێبەش نەکات لە خواردنی مادە ڕیشاڵیەکان کە لە سەوزە و میوە و زەڵاتە و ئەمانەدا هەن. لەگەڵ ئەوەشدا ئەو مادە ڕیشاڵیانە بێجگە لەوەی یارمەتی کرداری هەرس کردن دەدەن زۆر ئیستفادەشی لێ دەکرێت بۆ ئەوەی لە کاتی کرداری هەرس و دەرچوونی پیسایی لە ناو ڕیخۆڵەدا یارمەتیەکی یا با بڵێین بە هۆکارێکی زۆر چالاک دادەنرێت بۆ دەرکردن و دەرچوونی پیسایی لە ڕێی کۆڵۆنەوە یاخود لە ڕێی ڕیخۆڵەوە. لە هەمان کاتیشدا ئەو شەخسە یاخود ئەو کەسەی کە ڕۆژووانە پێویستە بڕێکی زۆر لە ئاو بخواتەوە. ئەم بڕە ئاوە پێویستەش کە زەرورە ڕۆژووان بیخواتەوە نابێت کەمتر بێت لە 2 لیتر، یعنی لە بینی 2 لیتر بۆ 3 لیتر لە کەسێکی اعتیادیدا ئەبێ بخورێتەوە و نابێت لە فترەیەکی دیاریکراودا بیخواتەوە، تەوزیعی کا بەسەر وەختەکە، مەسەن لە فترەی ڕۆژوو شکاندن دوای ئەوە هەتاوەکو دەخەوێت بڕێکی زۆر باش ئاو بخواتەوە کە کەمتر نەبێت لە 2 لیتر. شەرتیش نییە بەس ئاو بێ، مەسەن لەوە چێ شلەمەنیەکان بێ، لە شێوەی شۆربا بێ، لە شێوەی ماستاوا بێ، خود لە شێوەی گیراوە شەربەتە fresh ەکان بێ، تازەکان بێ. لەگەڵ ئەوەشدا مەسەلەن لە کاتی پارشەوکردنیشدا پێویستە ڕۆژوان. ژەمێکی سووک بخوات، خۆی نەدا لە ژەمە قورسەکان وەکو مەسەن گۆشت و مریشک و یا ژەمە قورسەکانی برنج و شلە و ئەمانە. پێویستە ڕۆژووان زیاتر ژەمی سووک بخوا و لە کاتی پارشەوکردنیشا هەم دووبارە گرنگیەکی تایبەت با بە بڕێکی باش لە ئاو خواردنەوە لەگەڵ مادە ڕیشاڵیەکان کە لە سەوزە و میوە و زەڵاتەکاندا هەن، ئەمانە یارمەتی هەم کرداری هەرسکردن دەدەن و هەم ڕۆژووانیش بە ڕۆژدا دووچاری سکێشە و قەبزیش نابێ ئەگەر بڕێکی پێویست لە مادە ڕیشاڵیەکان و ئاو خواردنەوەی هەبێت لە بەینی بەربانگ و پارشەودا. بە هیوای سەلامەتی بۆ هەموو لایەک ان شاء اللە ئەم ڕەمەزانە بێتە مایەی خەیر و خۆشی بۆ هەموو لایەک. سمارت وەرچەرخانە.